ئێمە هاتوونەتە ئێرە باسی داهاتووەکەین، باسی 2010کەین، باسی گۆڕانکاری گەورەیەکەین. پێویستە بۆ ئێمە و بۆ خەڵکی تریش کە تێبگا وڵاتەکەی لە بەردەم چیایە؟ کاتی خۆی بۆ ریفراندۆم قسەمان زۆر کرد گوێیان لێ نەگرتین. هیوادارین ئیستە گوێمان لێ بگرن. پەیامی من ئەمڕۆ لێرە ئەوەیە وەکو باسم کرد یەک دووشتە. یەکەمیان بێ هیوا مەبن، هەوڵ بدەن ئەوە تا بە هەموو شێوەیە ئەیانەوێ لێمان بن، بە هەموو شێوەیە ئەیانەوێ ساردمان کەنەوە، بە هەموو شێوەیەک ئەیانەوێ هیچ شتێ نەکەین. دابنشین بە دیار ئەمانەوە بۆی 26 ساڵی تر مناڵی مناڵەکانیان حکمی مناڵی مناڵەکانتان بکەن.